سڵاوی خواتان لێبێت هاوڕێیان. نێڵسن ماندێلا دەڵێت، پەروەدە باشترین چەکە بۆ گۆڕینی جیهان. ئەمجارە کەناڵێکی تەواو جیاوازم بۆ هێناون، گەنجێک هەڵدەستێت بە پێشکەشکردنی چەندین بابەتی جیاواز و هەمەڕەنگ، بۆ یەکەم جار فێرکاری زمانەکانی عەرەبی و تورکی و ئینگلیزی بە شێوازێکی مەنهەجی دەڵێتەوە و هەروەها تیروپشکی بۆ چوار کارتی کۆڕەک ئەنجام داوە، subscribe ی کەناڵەکەی بکەن و comment بۆ ئەو ڤیدیۆیە بنووسن کە لینکەکەیم لە description و یەکەم comment داناوە، بەو جۆرە ناوتان دەچێتە تیروپشکەکەوە بۆ بردنەوەی 20 دۆلار کارتی کۆڕەک. وە هەروەها کەناڵەکە کەناڵێکی خێرخوازییە لە ماوەیەکی نزیک پڕۆژە خێرخوازییەکانی ڕادەگەیەنێت. وە جگە لەوانە بابەتەکانی زۆر بەسوودن دڵنیام زۆربەتان بەدڵتان دەبێت. بە گەیشتنی کەناڵەکەی بە 3000 subscribe تیروپشکەکە ئەنجام دەدات و ئێوەش ئەو هەلە لە دەستی خۆتان مەدەن هەر ئێستا subscribe ی کەناڵەکەی بکەن و comment بۆ ئەو ڤیدیۆیە بنووسن کە لینکەکەیم بۆتان داناوە. من هاشم سدیق لەم کەناڵەوە لەگەڵتان دەبم. سڵاوتان لێبێت هاوڕێیان خۆشحاڵم کە دووبارە لە ڤیدیۆیەکی نوێدا گەڕامەوە لای ئێوەی ئازیز و خۆشەویست بێگومان تۆ ڕۆژێک لە ڕۆژان شتێک کەوتۆتە بەرچاوت و پرسیارت دەربارەی سوودی ئەو شتە کردووە یاخود بۆچی بەکاردێت لەم ڤیدیۆیەدا سوودی ڕاستەقینەی چەند شتێکتان پێ دەڵێم کە ڕۆژانە کەوتووەتە بەرچاومان و نەمانزانیوە سوودەکەی چییە یاخود بۆچی بەکاردێت ئەمەش بەشی چوارەمی ئەم بابەتەیە چەند بەشێکی تریشمان دابەزاندووە لە کەناڵەکەم لینکی بەشەکانی تریشم لە description ی ئەم ڤیدیۆیە داناوە دەتوانن دوای تەماشاکردنی ئەم ڤیدیۆیە بچن تەماشای بەشەکانی تریش بکەن. یەکەم، ئەم خانە چوارگۆشەیەی کە لە بەشێکی زۆری ئۆتۆمبێلەکانی ئێستادا بوونی هەیە، لەوانەیە تێبینی ئەم خانە چوارگۆشەیەت کردبێت لە پێش یاخود پاڵپشتی ئۆتۆمبێلە نوێیەکاندا، زۆر کەس لەوانەیە سوودەکەی نەزانێت یاخود بۆچی بەکاردێت، ئەگەر سوودەکەی نازانیت با پێت بڵێم، ئەم خانەیە پارچە ئاسنێکی شێوە بازنەی تێدا دەردەهێنرێت کە دەتوانێت لە حاڵەتێکدا ئۆتۆمبێلەکەت پێویستی بە ڕاکێشان بوو ئەوا دەتوانی قولابی ئۆتۆمبێلێکی دیکە بەم بەشە ئاسنییەوە ببەستی بۆ ڕاکێشانی ئۆتۆمبێلەکە و هیچ زیانێکی بە بەشەکانی دیکەی ئۆتۆمبێلەکە ناگەیەنێت و هەندێک جۆری ئۆتۆمبێل ئەم بەشە ئاسنییەی دەکەوێتە پێشەوەی ئۆتۆمبێلەکە و هەندێک جۆری ئۆتۆمبێلیش ئەم بەشە دەکەوێتە نێو سندوقی ئۆتۆمبێلەکەوە. دووەم، ئەو کونەی کە لە پەنجەرەی فڕۆکەکاندا بوونی هەیە، لەوانەیە زۆربەمان تێبینی ئەم بەشەمان کردبێت کە ئەگەر ڕۆژێک لە ڕۆژان گەشتمان بۆ وڵاتێک کردبێت، ڕاستیەکەی ئەم بەشە دوو سوودی هەیە، یەکەمیان بۆ کەمکردنەوەی پەستانە لەسەر پەنجەرەکە لە کاتی فڕینی فڕۆکەکەدا، وە دووەمیان بۆ نەهێشتنی هەڵم یاخود تەڵخبوونی پەنجەرەکەیە. سێیەم، ئەم کونەی کە لە زۆربەی دەستشۆرەکاندا بوونی هەیە، بێگومان لە زۆربەی هەرە زۆری ماڵەکانی ئێستادا دەستشۆر بوونی هەیە و هەموومان ڕۆژانە بەکاری دەهێنین و زۆربەمان تێبینی ئەم کونەمان کردووە کە لە بەشی خوارەوەی بۆڕێکەدا بوونی هەیە بەپێی ئەو زانیارانە بێت کە دەستمان کەوتووە ئەم کونە دوو سوودی هەیە یەکەمیان ئەوەیە کە ئەگەر ڕۆژێک لە ڕۆژان شوێنی ئاوەڕۆکە گیرابوو و ئەو ئاوەی کە لە نێو دەستشۆرەکە کۆ دەبێتەوە بۆ ئەوەی نەڕشێتە سەر زەویەکە لە ڕێگەی ئەم کونەوە دەچێت بۆ نێو ئاوەڕۆکە چونکە ئەم کونە بە شوێنی ئاوەڕۆکەوە جێگیر کراوە، بۆیە ئەگەر ڕۆژێ لە ڕۆژان شوێنی ئاوەڕۆی دەستشۆرەکە گیرابوو و لە دەستت دەرچوو و بۆڕیەکەت بە کراوەیی بەجێهێشت، ئەوا لەو کاتەدا ئەم بەشە بە هاناتدا دێت و ناهێڵێت لافاو لە ماڵەکەدا کۆببێتەوە و سوودی دووەمی ئەوەیە کە زۆرێک لە منداڵەکان دەستیان ناگات بە سابوونەکان بۆیە دەتوانن هەڵگری سابوونی تایبەت بە منداڵان بەم کونەوە هەڵواسن بۆ ئەوەی دەستی منداڵەکانیشی پێ بگات. چوارەم، دوگمەی پلەی گەرمی لە نێو ئۆتۆمبێلەکاندا، لەوانەیە زۆربەمان تێبینی ئەم دوگمەیەمان کردبێت لە نێو جۆرە جیاوازەکانی ئۆتۆمبێلەکاندا بوونی هەیە، ئەم دوگمەیە بۆ کردنەوە و داخستنی هەموو پەنجەرەکانی دەرەوەی ئۆتۆمبێلەکە بەکاردێت بۆ ئەوەی هەوای ساردکەرەوەی ئۆتۆمبێلەکە تەنها لە ناوەوەی ئۆتۆمبێلەکە بێت و نەچێتە دەرەوە و زۆربەی شارەزایان ئامۆژگاری بەکارهێنەرانی ئۆتۆمبێل دەکەن کە کاتێک لە نێو شارە گەورەکاندا هاتوچۆتان دەکرد ئەوا کار بەم دوگمەیە بکەن چونکە ڕێگە نادات بەکتریا و ڤایرۆس بێتە نێو ئۆتۆمبێلەکەوە. پێنجەم، ئەو سێگۆشەیەی کە لە تەنیشت هێمای بەنزین هەیە لە نێو ئۆتۆمبێلەکاندا، زۆرێک لە شۆفێرەکان تێبینی ئەم بەشە سێگۆشەییان کردووە کە لە تەنیشت هێمای بەنزینەکەوە هەیە، ئەم سێگۆشەیە بە مانای ئەوە دێت کە شوێنی پڕکردنی بەنزینی ئۆتۆمبێلەکە دەکەوێتە چ لایەکی ئۆتۆمبێلەکەوە، واتە ئەگەر بەم شێوەیە سێگۆشەکە بۆ لای دەستە ڕاست هاتبوو مانای ئەوەیە کە شوێنی پڕکردنی بەنزینەکە دەکەوێتە لای دەستە ڕاستەوە، ڕاستە ئەمە زانیارییەکی بچووکە بەڵام زۆر کەس لێی بێ ئاگا بوو. شەشەم، سوودی ئەم دوگمەیە چییە کە لە کۆمپیوتەرەکاندا بوونی هەیە؟ بەڵێ لەوانەیە زۆر کەس بەکارهێنانی ئەم دوگمەیە بزانن، بەڵام زۆری تریش هەن کە بەکارهێنانەکەی نازانن. ئەم دوگمەیە بۆ screen کردن یاخود بە جۆرێکی تر بڵێین بۆ گرتنی وێنەی شاشەی کۆمپیوتەرەکە بەکاردێت. تەنها پەنجە لەسەر دوگمەکە ڕابگرە و دوای گرتنی وێنەکە دەتوانی بە دڵی خۆت لە فایلێکدا save ی بکەی. حەوتەم، ئەو بەشە فڵچەیەی کە لە پەیژە گەڕۆکەکاندا هەیە، بێگومان زۆربەمان لە کاتی بەکارهێنانی پەیژەی گەڕۆکدا تێبینی ئەم دوو بەشە فڵچەیەمان کردووە کە لە هەردوولای پەیژەکەدا هەیە، زۆر کەس وا دەزانن بۆ ئەوە دانراوە هەتا پێڵاوەکانتی پێ خاوێن بکەیتەوە، بەڵام لە ڕاستیدا بۆ ئەوە دانەنراوە. یەکەم شت نابێ قاچی لێ بدەی، دووەم شت هۆکاری دانانەکەی بریتیە لەوەی کە خەڵک خۆی بە دوور بگرێت لەوەی کە قاچی نزیکی لێوارەکانی پەیژەکە ببێتەوە. چونکە ئەگەری هەیە قەیتانی پێڵاوەکەت لە لێواری پەیژەکەدا گیر بخوات، بۆیە ئەم فڵچانە بۆ ئەوە دانراوە کە خەڵکەکە چەند بستێک پێیەکانیان لە لێواری پەیژەکەدا دوور بخەنەوە بۆ ئەوەی قەیتانی پێڵاوەکانتان لە لێواری پەیژەکەدا گیر نەبێت یاخود هەر بەشێکی تری جلەکانتان لە لێواری پەیژەکەدا گیر نەبێت، بەڵام بەداخەوە زۆربەی خەڵکەکان بۆ پاککردنەوەی پێڵاوەکانیان بەکاری دەهێنن. هەشتەم، ئەو بەشەی نێو ئۆتۆمبێلەکان کە پێی دەوترێ پارێزەری مێشکی مرۆڤ، بێگومان ئەم بەشە سوودێکی زۆری هەیە نەک تەنها بۆ سەر بەڵکو ملیش دەپارێزێت، ئەگەر خوا نەخواستە تووشی ڕووداوێکی هاتووچۆ بوون ئەوا ئەم بەشە ڕۆڵێکی گرنگی دەبێت لە پاراستنی مێشک و ملی مرۆڤ بە تایبەتی مل، چونکە هەموو دەمارەکانی جەستەی مرۆڤ بە نێو ملدا ڕۆشتوونە بۆ مێشک، بۆیە ئەگەر مل شتێکی لێ بەسەر بێت ئەوا زیانێکی زۆر بەو کەسە دەگەیەنێت. ئەم بەشەی نێو ئۆتۆمبێلەکان پارێزەرێکی زۆر باشە و هەرگیز نەکەن ئەو بەشە لێبکەنەوە فڕێی بدەن چونکە سوودی تریشی هەیە بە تایبەتی بۆ پاڵدانەوە لە کاتی گەشتێکی دوور و درێژ لە نێو ئۆتۆمبێلەکەت و خاوەنی سوودێکی گرنگ هەیە لەوانەیە زۆربەتان نەیزانن ئەگەر هاتوو خوا نەخواستە تووشی ڕووداوێکی هاتوچۆ بوون یاخود ئۆتۆمبێلەکەتان کەوتە نێو دەریایەکەوە یاخود هەر جۆرە ڕووداوێکی تر بێت ئەگەر زانیتان دەرگای ئۆتۆمبێلەکە گیری خواردووە و ناکرێتەوە ئەوا لەو کاتەدا ئەم بەشە زۆر سوودی لێ دەبینن بە تایبەتی ئەم بەشە بۆ ئەم جۆرە ڕووداوانە دروست کراوە دەتوانن ئەم بەشە لێ بکەنەوە و بە دوو قاچە توندەکەی پەنجەرەی ئۆتۆمبێلەکە بشکێنن خۆتان لە ڕووداوەکە بپارێزن و هەڵبێنە دەرەوەی ئۆتۆمبێلەکە. نۆیەم، ئەو بەشە کوتاڵەی کە لە پشتەوەی پێڵاو و کاڵاکاندا هەیە، لەوانەیە زۆربەمان وا تێگەیشتبێتین کە ئەم بەشە هیچ سوودێکی نییە و ئاماژەیەکە بۆ دانانی ناوی ئەو کۆمپانیایەی کە کاڵاکەی بەرهەم هێناوە، بەڵام لە ڕاستیدا ئەم بەشە چەند سوودێکی هەیە، یەکەمیان ئەوەیە کە دەتوانێت لە کاتی لەپێکردنی کاڵاکاندا بۆ ئەوەی باشتر پێیەکانت بچێتە نێو کاڵاکەوە ئەوا دەتوانی ئەم بەشە ڕابکێشی بۆی کاڵاکە ئاسانتر بچێتە پێیەکانتەوە وە سوودەکەی تریشی ئەوەیە لە کاتێکدا کە کاڵاکانت تەڕ کردبوو ئەوا دەتوانی بەم بەشە لە شوێنێک هەڵی بواسیت هەتا وشک دەبێتەوە. دەیەم، ئەو لۆگۆیانەی کە لەسەر خواردنەوە ئاویەکان و بیپسی و جۆرەکانی دیکەی خواردنەوە هەیە، ئەم لۆگۆیانە باس لە توانای دووبارە بەکارهێنانەوەی ئەو قوتوانە دەکات کە ئەم لۆگۆیانەی لەسەر دانراوە و لە نێو ئەو لۆگۆیانە ژمارەیەکی تێدا نووسراوە و ئەو ژمارەیە لە جۆرێکی خواردنەوەدا بۆ جۆرێکی تر گۆڕانکاری تێدا بەسەر دێت و ئەو ژمارانە بریتین لە ناساندنی جۆری ئەو پلاستیکەی کە خواردنەوەکەی پێ دەخۆیتەوە و ئەو پلاستیکانەی کە ژمارەی سێ و شەش و حەوتی تێدا نووسراوە مەترسیدارترین جۆرەکانن لە ڕووی دووبارە بەکارهێنانەوە و ژمارەکانی تریش بە باشترین جۆرەکانی پلاستیک دادەنرێن لە ڕووی دووبارە بەکارهێنانەوە. ئەمەش سوودی ئەو شتانە بوو کە ڕۆژانە دەمانبینی و نەمانزانی سوودەکەی چییە تۆ سوودت لە کامیان بینی ئەوە لە کۆمێنتی ئەم ڤیدیۆیە بۆمانی بنووسە وە زۆر زۆر سوپاست دەکەم کە تا ئێستا بینەری ڤیدیۆکەم بوویت ئەگەر ڤیدیۆکەمت بەدڵ بوو ئەوا ڵایکی ئەم ڤیدیۆیەم بۆ بکەوە هەروەها share ی بکە لەگەڵ هاوڕێکانتدا وە لەبیرت نەچێ کە subscribe ی کەناڵەکەمان بکەیت و زەنگۆڵی تەنیشت subscribe ەکە on کەی بۆ ئەوەی هەمیشە ڤیدیۆکانت بە ئاگادارکردنەوە پێ بگات چونکە ئەوە گرینگترین پشتگیریە بۆ من بۆ ئەوەی بەردەوام بم لەسەر کارەکانم و هەروەها ڤیدیۆی زیاتریشتان بۆ دابەزێنم وە ئەگەر ڕەخنەیەک یاخود پێشنیارێکتان بۆ کەناڵەکەم هەیە ئەوا دەتوانن لە کۆمێنتی ئەم ڤیدیۆیە بۆمانی بنوسن و ان شاء اللە بە زووترین کات وەڵامتان دەدەمەوە وە دووبارە سوپاستان دەکەم بۆ تەماشاکردنی ڤیدیۆکە تا ڤیدیۆیەکی تر و تا کاتێکی تر هەر شاد و بەختەوەر بن و خواتان لەگەڵ بێت و ئامانەتی خوا بن.